من پێشواز کەمال، خاوەنی قاوەخانەی ڕانیە. قاوەخانەکەمان لە ساڵی 2015 لە شای ڕانیەی خۆشەویست کردۆتەوە. هەرچەندە قاوە کەلتورێکی کۆنی هەیە، بەڵام ئێمە لە ساڵی 2015 بە ڕەسمی لە ناو ڕانیە دوکانمان کردەوە. لە سەرەتای قاوە خواردنەوەدا مشتەری زۆر کەممان هەبوون، بە کەپسول ئیشمان دەکرد. وردە وردە تا ئەم چین و توێژە بە دوکانەکەمان ئاشنا بوون و بە قاوەکەمان ئاشنا بوون. سوپاس بۆ فەزڵی خوای گەورە هەتا ئێستاش قاوەکەمان بەردەوامە و بووینەتە براندێک لە شاری ڕانیە کە قاوەکەمان جێی خۆی کردووەتەوە، دوکانەکەمان، شوێنەکەمان لە ناو گەنجاندا، لە ناو چین و توێژەکان، لە ناو مۆزەفەکان، لە ناو هەموو کەسێک، لە ناو مجتەمەعی بازاڕەکەدا شوێنێکی تەواوی کردووەتەوە و سوپاس بۆ خوای هەتا ئێستاش بەردەوامین. قاوە بەشێکە لە کولتوری جیهانی ئێستا لە وڵاتان بە تایبەت لە ڕۆژئاوا. بۆ فەرەنسیەکان وا دەشبێن، دەڵێن وەکو بەنزینە بۆ سەیارە، یانی بەیانیان ناتوانن ئیش بکەن ئەگەر قاوە نەخۆنەوە. بەڵام بۆ ئێمە شتێکی تازەیە، ئەویش لەبەر ئەوەی کاتی خۆی لە سەدەی 19 بەریتانیا و فەرەنسا دنیایان داگیر کرد، بە سوتفە ئەو شوێنانەی کە قاوەی تێدا بوو لە پشتێنەی زەوی، چونکە قاوە درەختێکە لە ئاو و هەوای ئیستیوایی دەژیێت، لە هەموو شوێنێک ناژێ، نەبێ مامناوەند بێ ئاو و هەواکە، لەو شوێنانە بەر فەرەنسا کەوتن، بۆیە ئەو شوێنانەی فەرەنسا داگیری کردن قاوەی بۆ هێنان، بەڵام لەبەرئەوەی عێراق و کوردستانی باشوور ئێمە بەر بەریتانیا کەوتین، بەریتانیا لە هیندستانەوە چای بۆ دەهێناین، کولتوری چاوە چا لای ئێمە جێگیر بوو، بەڵام ئێستا ئەو جیهانە وەکو گوندێکی لادێیەکی گەورەی لێ هاتووە، ئەوە چەند ساڵێکە قاوەش بە هەموو شوێنێکدا بڵاو بۆتەوە. ئێمە دوکانەکەمان لە سەعات 7ی بەیانیەوە قاوە حازرە. بەسەر چەند چینێک دابەش بووە، هەندێکیان ئەوانەن کە بەیانیان دەچن بۆ ئیش و کار دوکانیان زوو دەکەنەوە، ئەوانەی دەچن بۆ وەرزش سەعات 7 بۆ 7:30 قاوە دەخۆنەوە و دەڕۆن. جەماعەتێکی ترمان هەیە لە سەعات 8:30ەوە ئەوانەی مۆزەفن یان دوکاندارەکانی ناو بازار، زیاتر ئەمانەش دێن هەتا سەعات 9:30 بۆ 10 لێرە دادەنیشن. ئەوەی تر دەمێنێتەوە ئەو گەنجانەن، ئەو مامۆستایانن، دکتۆراکانن، دێن بۆ خۆیان لێرە دادەنیشن. هەم هەندێک لە هاوڕێیانیان کە لە دەرەوەی وڵات هاتووەتەوە، بە حوکمی شوێنەکەمان شوێنێکی شەعبییە و شوێنێکی ناسراویشە، دێن لێرە بۆ خۆیان هەم گفتوگۆ دەکەن، هەم دادەنیشن، هەم بە دەم قاوە خواردنەوەش هەندێک بەسەرهات و شتی خۆشیش بۆ ئێمە دەگێڕنەوانێ. قاوە چێژێکی تایبەتی هەیە بۆ ینی بەشێکە لە کولتوری خەڵک ئەمڕۆ و جۆری قاوە یەکجار زۆرە، ناوەکان قاوەی بەرازیلی هەیە، قاوەی ئیتالی هەیە، قاوەی فەرەنسی هەیە، هەتا قاوەی یۆنانی هەیە، شێوا هەتا قاوەی ئەمریکی هەیە، شێوازی پێگەیاندنەکەی و برژانی قاوە بەخۆی دەنکەکەی هیچ نییە، ڕتاڵە ناخورێت، تەنانەت ئاژەڵیش نایخوا، بەڵام شێوازی برژاندنی قاوەکە پلەی ئەو برژاندنە دیاری دەکات. جۆری قاوەکانیش بێگومان لە نرخ و لە بڵاوبوونەوە جیاوازن. بابا دڵدان لێرە دوێنێ با بڕۆین. لە دوای سەعات دوازدەوە ئەوانەی لە ناو بازاڕەکەدا بە عام ئیش دەکەن، ئەوانەی کە بەیانیان دەوامیان هەیە و فریا نەکەوتوون یان بێن بۆ قاوە خواردنەوە، هەتا ئێوارە قاوەکەمان بەردەوامی هەیە، ئەکسەرێتی مەندوبەکانی ناو بازاڕ ئەمانە هەموو لێرەکانە بەردەوامە. قاوەکانمان چەند جۆرێکمان هەیە، ئەسپرێسۆمان هەیە، Spanish latte مان هەیە، لاتەمان هەیە، قەزوانمان هەیە، میکاتۆمان هەیە. ئەمەش دابەش بووە بەسەر کاتەکاندا. بەیانیان زیاتر ئێسپرێسۆی دەخۆنەوە، لە دوای سەعات دەوە شتەکان دەبێت بە ice، هەندێکیان ئەکسەرێتیان ice latte ئەخۆنەوە، Spanish latte ئەخۆنەوە. قەزوانیش قەزوانەکەمان تایبەتە، مشتەری تایبەتی بۆ دێ بۆ قەزوانەکەشمان، ئەویشان کەوتوتە چەند دابەشکاری کراوە بۆ چەند کەسانێک کە زیاتر حەزیان بە قەزوانە وەک لە قاوە. ئەوەی کە زیاتر دەخورێتەوە ئێسپرسۆیە، هەموو چین و توێژەکان زیاتر حەزیان لەوە، کات و ساتیشی نییە، لە سەرما و لە گەرما ئەکسەرێتی هەر ئێسپرسۆ دەخۆنەوە. هەڵبەتە چۆنێتی و جۆرێتی قاوە زۆرە، بەڵام ئەوەی ئێمە کە زیاتر بەکاری دێنین و لە نێوان مشتەریەکانماندا خواستێکی زۆرە لەسەری ئەربیکای دنکی ئەربیکایە، ئەربیکا بەڕازیلیە بۆمان دێت، شتێکی زۆر زۆر تایبەتە. هەر کەسێک یەک جار بیخوات ناچێتە شوێنی تر بیخواتەوە، لە خوا بەزیاد بێت ئەوە فەزڵی خوای گەورەیە کە ڕەوازێکی زۆری لەسەرە و خواستێکی زۆر تایبەتیشی لەسەرە لەسەر مشتەریەکانمان. دوکانەکەی ئێمە بە حوکمی ئەوەی کە لە ناو بازاریشە قاوەکەی ئێمە سعری هەرە گرانەکەمان 2500 ئەویش Spanish latte دەنا قاوەی ئێسپرسۆ 1500 ە لە چاو شوێنەکان و لە چاو دوکانەکانی بە تایبەتی ناو ڕانیە ئینجا بۆ دەرەوەی ڕانیە لە هەموو دوکانێک هەرزانترە ئێمە لەگەڵ گرانیدا نین. هەمیشە ئەوەی کە قەناعەتمان پێی بووە، فەزڵی خوای گەورە بووە کە قەڵەباڵغیەک و جموجۆڵێک بە دوکانەکەمانەوە بێت، هەم باشی قاوەکەمانە هەم نرخەکەیەتی، چونکە ئێمە هەمیشە بیرمان لە گەنجەکانمان کردۆتەوە، لەو کەسانەمان کردۆتەوە کە دێتە دوکانەکەمان، حەزمان لە شتی گران نەبووە، حەزمان لێ بووە خواست لەسەر قاوەکەمان بێت و ئینجا لە ڕووی هەرزانیش و لە ڕووی پاک و خاوێنیشەوە. لێرەش خۆشبەختانە من چەند ساڵێکە لە ڕانیەم پێشان قاوەی لێ نەبوو ئەگەر هەش بێ لە ماڵان بوو و جۆری ئەو مەچینە و شتانەی کە ئێستا هەیە بە تایبەت ئێکسپرێسۆ ئەوە لە هەموو شوێنێک نابێ یانی هەموو کەس نایزانی بەڵام ئێستا ئەوە لەو چاخانە خنجیلانێکا کە پێشوازی چەند برادەرێکی کۆ دەبینەوە و چێژێک دەبینین و قاوە بۆ خۆی هەڵگری کۆمەڵێک بنەمای کەیە بۆ نمونە لێرە من لەوانەیە 50% بۆ قاوە بێم بەڵام 50% بۆ بینین برادەرەکانم دێم بۆ بۆن و بەرامەی ئێرە دێیت یانی بۆتە شتێکی خۆشیەک ژیانیش پێک دێت لەو شتە وردانە کە هەر یەکەمان هۆگری شتێکین ئێمەش لێرە هۆگری قاوەکەی کاکە پێشوازی بووین و سوپاسی دەکەین بەڕاستی شوێنەکە ئێمەی کۆ کردۆتەوە و سەرنجم داوە ئێرە زۆر جار ئەو خەڵکانە دەبینم کە لە دەرەوە نیشتەجێن دێنەوە بە سەردان بۆ ئێرە دێن بۆ ئێرە قاوەیەک دەخۆنەوە و برادەرەکانیان دەبینن ئەگەرچی شوێنێکی بچکۆلەیە بەڵام شوێنێکی گەرم و گوڕ و خۆشە تر ئێمە لەگەڵی ڕاهاتوین و پێمان خۆشە.